وانەیەکی تر لەبارەی دانەپاڵەوە دەست پێ دەکەین، ئەویش لەبارەی ئەوەیە ئایا جەوهەرەکان دەدرێنە پاڵ شتێک؟ ئەوەی جەوهەرە ئێمە دەتوانین بیدەینە پاڵ شتێک یان ناتوانین؟ جەوهەرەکان ئیمکانیەتی دانەپاڵیان تایە یا تایانە نییە؟ تاوانە ڕستۆ ئیش لەسەر ینی argument بۆ ئەوە دەێنێتەوە، بەڵگەکاری بۆەوە دەکا کە جەوهەرەکان دانەپاڵیان نییە، ناکرێت جەوهەرەکان بدەینە پاڵ شتێک، نەک شتێک بدەینە پاڵ جەوهەرەکان. ها فەرقەیە لە بینی ئەوەی ئێمە شتێک بدەینە پاڵ جەوهەرەکان لەگەڵ جەوهەرەکان بدەینە پاڵ شتێک. ئایا جەوهەرە یەکەمیەکان دانەپاڵیان نییە یا هەر جەوهەرە دووەمیەکانیش نییە؟ کامیان نیەتی، کامیان هەیەتی؟ لەم بارەوە و لە بارەی جەوەرە یەکەمیەکانەوە دەڵێت جەوەرە یەکەمیەکان، جەوەرە یەکەمیەکان بیرتان ماوە چیەوانە؟ جەوهری یەکەم ئێمە کەسێک دەبینین لە بەردەممایە، ئەم کەسێک کە حەزوری هەیە لێرە ئەوە جەوهری یەکەمە. بەڵام کە دەڵێن ئەم کەسە مرۆڤە، مرۆڤمان داوەتە پاڵ ئەو کەسە، ئەوە جەوهری دووەمە. کە دەڵێن زیندەوەرە ئەوە جەوهری دووەمە. کە دەڵێن عاقڵە ئەوە لە جەوهرە دووەمیەکانە. ینی جەوهری یەکەمی هەیە، یەکەم هەیە و جەوهرە دووەمیەکانیش هەیە، ینی ئەوانەی دوای ئەو جەوهرە جەوهرن. جەوهری یەکەم هەر شتێکە کە حزوری هەیە، جارێ هیچمان نەداوەتە پاڵی، خۆی لە خۆیان هەیە. جا جەوهری یەکەم ئەڵێ لە جەوەرە یەکەمەکان ئاین نییە، ینی ئەوە دیارە دانەپاڵ بە هیچ شێوەیەک بوونی نییە. چۆن دانەپاڵ بوونی نییە؟ فەرەزەن ئەڵێ ئەمە ناتوانین بڵێن مرۆڤ مرۆڤە بۆ شتێک، گا گایە بۆ شتێک، ئەمانە ناتوانین بڵین. ناتوانین بڵێن بەرد بەردە بۆ شتێک، تا ناتوانین بڵێن ئەو بەردە بەردی شتێکە. بەڵام کە بینا دروست دەکەین ئەو بەردە دەڵێن بەردی بینایە، ئەو کاتە ئەو بەردە دەبێ بە پرۆسەیەکا بڕوا تا بێ بەو بەردەی کە هی بینایە. کاتێک کە مرۆڤێکەکە بەردەسە وا هەست ناکەی پەیوەستە بە شتێکی ترەوە. ئەوەی کە حزوری هەیە لە خۆیا، چونکە جەوهەر دەبێ حازر بێ لە خۆیا بەبێ ڕەبت بە هیچ شتێکی ترەوە. مادام بەبێ ڕەبت بە هیچ شتێکی ترەوە لە خۆیا هەیە، کەواتە ئایا دەتوانین بیدەینە پاڵ شتێک یان نا؟ بەڵام لەبەرەوەی خۆی لە خۆیان هەیە، لەسەر خۆی ڕاوەستاوە، چونکە ئێمە دانەپاڵەکە ئەگەر بێت و پەیوەندیەکە زەروری بێ، کەواتە جەوهەر بوونی نابێ ئەگەر لەناو دانەپاڵا نەبێت. یعنی ئەگەر جەوهەر نەدرابێتە پاڵ شتێک بوونی نابێ، ئەگەر هات و دانەپاڵ چی بێ؟ پەیوەندێکی زەروری بێ لە بینی ئەو دوانە، پەیوەندەکە پەیوەندێکی زەروری بێ. و ئێمە باسی ئەومان کرد کە ئەم پەیوەندیە پەیوەندێکی زەروریە لە بەینی هەست و هەست پێکراوە، پەیوەندیکی زەروریە. هەرچەند ئەڕستۆ دەڵێ پەیوەندەکە لە بەینی ئەمانە کێشەی تایە، زەروری نییە. چۆن لە بەینی سەردار و کۆیلەکە زەروریە، لە بەینی ئەمانیشە زەروریە. ئایا جەوهەرێک وەک خۆی، ینی جەوهەرێک بەبێ مەحمولەکە، بەبێ مەحمولەکانی، ئەوەی کە بەبێ حاملەکانی، ئەوەی کە حەملی دەکەینە سەر، بەبێ لە ئەستۆ نراوەکان، بەبێ لە ئەستۆنراوەکان دەبێ هەبێت. یعنی جەوهەر ئەوەیە کە ئێمە هیچمان لە ئەستۆی نەناوە هەیە، دواتر ئێمە ئەم شتانەی لە ئەستۆ دەنین. کەواتە جەوهەر بە سەربەخۆ بەبێ دانەپاڵ بوونی هەیە. مادام بوونی هەیە کەواتە وجودی ڕەبت نییە بە دانەپاڵەوە. بەڵام ئایا دەکرێ ئێمە بیدەینە پاڵ شتێک؟ ئایا کاتێک بوونی بە زەرورەت دانەپاڵ، وتمان بە زەرورەت پەیوەندیەکە زەروریە، کاتێک جەوهەر ناتوانین بدەینە، کاتێک جەوهەر هەیە بەبێ دانەپاڵ، ئەو کاتە ناتوانین بڵین مادام جەوهەر بەبێ دانەپاڵ هەیە بە ئەو ئاوی هێشەکە دروستکەن. مادام دانەپاڵ پەیوەندیەکی زەروریە، یعنی چی؟ یعنی دەبێت دووش ئەو شتێک کە ئەو دوانەی دەدێنە پاڵ یەک، دەبێ یەکێکیان بە زەرورە دەوی تریان دێنێ. ئەمە ئەگەر یاسای یەکەم بێت. ئێمە دەڵێین مادام بە زەرورەت ئەوانەی دەدێنە پاڵ یەک بوونیان زەروریە، پێکەوە بوونیان زەروریە، بەڵام لەو لاشەوە دەڵێن جەوهەر بەبێ شتەکانی تر هەیە، یعنی لەگەڵ شتەکانی ترانە. ئایا لێرەوە دەکرێت بڵێین جەوهەر نادێتە پاڵی شتێک، دانەپاڵی نییە؟ بۆچی؟ چونکە جەوهەر لەوێوە خۆی لە خۆیان هەیە بەبێ دانەپاڵ. دان دوو شتیش دەدرێنە پاڵ یەک دەبێ وجودیان پێکەوە بێت. ئایا دەتوانین لێرەوە بڵێین جەوهەر نادرێتە پاڵ شتێک؟ تەبعەن ئەو لە ڕێگەی ئەمەوە ئەوە ساغ ناتەکاتەوە کە جەوهەر نادرێتە پاڵ شتێک، بەڵام ئەوە ساغ دەکاتەوە کە جەوهەر نادرێتە پاڵ شتێکی تر. جا بزانین چۆن ساغی دەکاتەوە. بەس ئەگەر ئەمە بۆچی لەوێشەوە ناڕوات؟ چونکە لە ڕاستیا لە پێشەوە ئەو جیاکرد نەیتوانیەوە جیا بکاتەوە شتەکە جیا بکاتەوە لە هەستپێکراو. ئەگەر شتەکانی جیا بکردایەتەوە لە هەستپێکراو ئەو کاتە ئەوە ساغ دەبوویەوە کە فعلەن پەیوەندی نێوان دراوە پاڵەکان پەیوەندیەکی زەروریە ناچاریە کە پەیوەندی ئەم دوانە بە زەرورەت زەروری بێ جەوهەریش بە سەربەخۆ بێ ئەلێرەوە دەتوانین ساغی کەینەوە کەواتە جەوهەر دانەپاڵی نییە یعنی بە پێی ئەم دوو یاسایە دەتوانین ئەوی تر دەربێنین نەتیجەکە بەڵام ئەو لەوێوە نەتیجەکە دەرناهێنێ لە شوێنێکی ترەوە دەیەوێت ساغی کاتەوە. ئەڵێ گومانی تیا نییە کە بۆ جەوهەرە یەکەمیەکان ئەوە دروستە. نە لەبارەی ئەوەوە دانەپاڵ دەوترێ کە هەمەکیەتی ئەوانە، نە لەبارەی ئەوەشەوە بەشەکانی ئەوانن. یانی نە لەبارەی جەوهەرەوە و نە لەبارەی بەشەکانی جەوهەرەوە، چونکە بەشەکانی جەوهەریش خۆیان جەوهەرن. لەبارەی مرۆڤەوە ناوتێ ئەو مرۆڤە مرۆڤە بۆ شتێک و لەبارەی گایەکیشەوە ناوتێ گایە بۆ شتێک. ئەمانە ئێمە ناتوانین بڵێن گایە بۆ شتێک. چۆن دەڵێی پێڵاوە بۆ قاچ ئەمە دەتوانین ها پەیوەندی پێڵاو و قاچ پەیوەندیەکی زەروریە ینی بۆ یەک کراون بەڵام ئێمە ناتوانین بڵێن مرۆڤ مرۆڤە بۆ شتێک پێڵاوە بۆ قاچ ناتوانین بڵێ مرۆڤە بۆ فلان شتێکی تر قاچە بۆ پێڵاو نابێ فعلەنەوە هەڵگەڕانەوەی تیانە وەکوینەکە وایە چۆن دەڵێی سەر بۆ مرۆڤە بەڵام مرۆڤ بۆ سەر نییە زین دوایەوە دەڵێ چی لەبارەی مرۆڤەوە ناوتێ و مرۆڤە مرۆڤ مرۆڤە بۆ شتێک و لەبارەی گایەکیشەوە ناوتێ گایە بۆ شتێک ئەمە بۆ بەشەکانیشیان هەمان شتە یان لەبارەی قاچێکەوە ناتوانین بڵێن قاچە بۆ شتێک بە دەست ناوترێ دەستە بۆ مرۆڤێک، بەڵکو دەوترێ دەستی مرۆڤێکە. بە سەر ناوترێ سەرە بۆ شتێک، بەڵکو دەوترێ سەری شتێکە. ئەمە لە زۆرێک لە جەوەرە دووەمیەکانیشدا وایە. یانی کەواتە جەوەرە دووەمیەکانیش دانەپاڵیان تیا نییە. ناوترێ مرۆڤ مرۆڤە بۆ شتێک یا گا گایە بۆ شتێک یا تەختە دار تەختە دارە بۆ شتێک، بەڵکو دەوترێ ئەوە هی شتێکە واتە موڵکێتی. یانی دەست ها پەیوەندیەکە لێرە دانەپاڵ نییە، پەیوەندی موڵکیەتە. کە دەڵێی دەست دەستی کەسەکەیە یانی پەیوەندی موڵکیەکە هی ئەوە ئەو خاوەنیەتی لێرە خاوەنداریەتیە یانی لێرە شتەکان دیاری دەکرێن کە تۆ دەڵێی سەر سەر شتێکی گشتیە دەکرێت سەری خۆریەک بێ سەری مەنجەڵێک بێ سەری بەشەرێک بێ سەری سەری مارێک بێ سەری هەر شتێک لەو شتانە ئێمە ناتوانین بڵین مرۆڤ مرۆڤە بۆ شتێک گا گایە بۆ شتێک، بەڵام دەتوانین لەبارەیان شتانێکی ترەوە بڵێن ئەو شتانە هی ئەو شتن. تاوانە ئەو شتانەی کە ئێمە ناتوانین بڵێن هی شتێکە بۆ شتێکە ئەوە جەوەرەکانن. بەڵام لە هەندێک شتا وەکو دەست دەستی شتێکە یا سەر سەری شتێکە یا هەر شتێکی تر لەمانە ئەڵێ ئەو دەڵێ ئەوانە هی شتێکە واتە مڵکێتی. تاوان لێرە ئەوەی کە دەڵێم ئەمەی مڵکایەتیە دیار نییە یعنی مەبەستی ئەوەیە ئێمە دەڵێن ناتوانین بڵێن گا گایە بۆ شتێک مرۆڤ مرۆڤە بۆ شتێک ئەمانە مەوزوعی مڵکێتەکەیان تایە بەشەکانیان فەڵان فەرەزەن سەر سەری شتێکە دەست دەستی شتێکە قاچ قاچی شتێکە قاچ قاچە بۆ شتێک، سەر سەرە بۆ شتێک. کە دەڵێن بۆ شتێک لێرە ئەو بۆ شتێکە بۆ شتێک نییە بەڵام ئەمانە فعلەن شتن بۆ ئیشێک وەکو ئیش دەتوانی بڵێن ئەمانە شتن بۆ ئیشێک یعنی هەریەکە بوونی بۆ شتێکەیە ینی لە پێناو شتێکە هەیە. لە پێناو وەزیفەیەکا هەیە. فەرزەن چەقۆ بۆ چییە؟ بۆ بڕینە. ددان بۆ بڕینە. قاچ بۆ ڕۆشتنە. هەر یەکە وەزیفەیەکی یا سروشتی یا ئێمە کە دروستمان کردووە هەیەتی. لە بۆ بۆ یانی لە پێناو چیا هەیە. وەک وەزیفە بەکاری دەهێنین. ئەو دەڵێ ئەمانە بۆ بۆ نین. یانی لە زمنی بۆکانا نین. بەڵکو لە زمنی هی هی ئەوەن. کە بوو بە هی یانی چی؟ یانی دەبێتە موڵکایەتی. ئەمە لێرە من تەکستەکە لای ینی باسەکە لای ئەویش هەست دەکەم ڕوون نییە چونکە ئەو باسی مڵکیەتی نەکردو مڵکیەتی ویستویەتی مڵکیەت لە ناو دانەپاڵا باسکە بەڵام لە ڕاستیا لێرە دەیەوێت لە ڕێگەی مڵکیەتەوە بڵێ ئەوانە دانەپاڵ نین. ئەی لە کاتێکا کە لە ڕێگەی مڵکیەتەوە دەڵێ ئەوانە دانەپاڵ نین و مڵکیەتن، کەچی هەر خۆی لە شوێنێکی ترا دێت ئەوانەی کە مڵکیەتن وەکو دانەپاڵ حسابیان لەگەڵ دەکاتەوە چۆن؟ ئەخر جەوهەرەکە خۆی ئەم دەیەوێت بڵێ جەوهەر دەیەوێت ئەو ساغ کاتەوە جەوهەرەکە نادێتە پاڵ شتێک. لە حاڵەتێکا کە دەڵێ ئەمانە دەتوانین بڵێین هی شتێکە، یانی چی؟ یانی جەوهەر دەتوانین بڵێین هی شتێکە، ناتوانین هی کە وتمان هی شتێکە ناتوانین بە دانە پاڵی حساب بکەین کە وتمان هی شتێکە کە وتمان هی شتێکە ناتوانین وەکو دانەپاڵ حسابی کەین. تاوان مەوزوعی مڵکیەتیش دانەپاڵ لەگەڵ مڵکیەتا تێکەڵیەکی زۆر سەیری تیایە، یانی زۆر ناڕۆشنە چی مڵکیەتە چی دانەپاڵە. فەرزەن دەڵێن دەست دەستی کەسێکە ئەمە چییە؟ ئەمە مڵکیەتە یا دانەپاڵە؟ دەست دەستی کەسێک وەکۆ وایە بڵێن خانوو و خانووەکە خانووی هی کەسێکە یا کۆ وایە بڵێن جەستەم هی منە فەرزە چاو چاوی کەسێکە پەنجەشی دەسە ئەو کاتە ئایا ئەمە دانەپاڵ ئایا ئەمە دانەپاڵە یا مڵکێکە؟ ئەگەر پەیوەندیەکە ئەزەلی بوو وا هەستەکەم یانی موڵکایەتی بێ موڵکی بێ. یانی چی یانی ئەگەر زەروری بێ. لەوەتەی هەیە پەنجە هەر پەنجەی دەست بوو. مەبەستی ئەزەلی ئەنتۆلۆژی. ئەو کاتە بێ بە زنجیرەیەک. ئەزانی چیە ئێستا شتانێکمان هەیە ئێمە هی هیان بۆ بەکار دێنین سەیارەکە هی مەلایە خانووەکە هی ڕەیانە باشە ئەم هیە جلەکە هی منە ئەمەش هی بەکاردێنرێ خۆ ئەم ڕەبتە ڕەبتی بینی جل و من ڕەبتێکی زەروری نییە ڕەبتی بینی خانوو من ڕەبتی مڵکیەتە ڕەبتی مڵکیەت مڵکیەت ڕەبتێکی زەروری نییە زەروری نییە خاوەندارێتی بەڵام ئێمە لە مەوزوعی پەنجەی دەسا ئەم ڕەبتە ڕەبتێکی زەروریە چونکە پەنجە پەنجەی دەسە ینی لەگەڵ دەسەکە پەنجەکانیشن. لە ئاراستەکردنی وەزیفەکە ناگۆڕێ بۆ نمونە کاتێک دەڵێ ئەمە موڵکی کەسێکە کەسەکە ئاراستەی ئەو بەشە ئەکا بە فەرمانێک بەوەیا ناتوانی جێ کەیتەوە لەگەڵ ئەوەی کە ئەدرێتە پاڵی. لە ڕێگەی ئیشەکەوە؟ ئیشەکە کێ ئاراستەی ئەکا یانی بۆ نمونە ئێستا دەست دەستی منە من ئاراستەی دەسەکە ئەکەم بۆ وەزیفەکە یان خۆی ئاراستە ئەبێت بەو هنیا ناتوانی جێ نا نا لە ڕێگەیەوە ناتوانی خۆی لە مەوزوعی دانەپاڵە یانی یەکەم بێتە سەنتەر لە لە دانەپاڵە ئێستا ئەو یەکێک لە شتەکان دایدەنێ دەڵێ دەبێ ئەم دوانە بگەڕێنەوە بۆ یەکتر دەبێ گەڕانەوە هەبێ ئێستا کاتی ئێمە دەڵێن پەنجە هی دەسە ناتوانین بڵێن دەست هی پەنجەیە گەڕانەوەی نییە. کە دەڵێن دەست دەستی فلانە ناتوانین بڵێن فلان هی دەسە. یانی عەکسی ناتوانین بکەینەوە. بەڵام ئێمە دەزانین دەست بە پەنجە دەست نییە یعنی ڕەبتەکە لێرە ڕەبتێکی زەروری نییە چونکە ینی ڕەبت پەنجەش خۆی چییە جەوهرە پەنجەش جەوهرە چۆن دەست جەوهرە پەنجەش جەوهرە دەستیشی جەستەکەیە جەستەکەش جەوهرە ئەمانە هەمووی چین؟ جەوهەرن لەبەرئەوەی جەوهەرن دانە پاڵ شمولیان ناکا لەبەرئەوە پەیوەندی پەنجە و دەست نابێ پەیوەندی چی بێ زەروری بێ کە پەیوەندیەکی زەروری نەبووە ئەو کاتە دەتوانین لە مڵکا ڕێگەی بکەینەوە بڵێن ئەو پەنجەیە هی دەسە بەڵام ئەمە دانە پاڵ نییە چونکە ئەگەر بێت و دانە پاڵ دەبێ بشگەڕێتەوە گەڕانەوەی تیابێ یانی چۆن دەڵێ دەڵێ عەبد کۆیلە هی سەردارە سەرداری سەرداری کۆیلەیە زانست ئا زانست. زانست زانستی زانراوێکە یانی زانستە بە زانراوێک زانراویش زانستێکیش بەو زانراو بە زانینی ئەوە زانستە ڕەبتێکی ئینەیە بەڵام وجودیە. دکتۆر یاسایەکی تریش باس ئەکا لە ئاخیر پاراگرافا ئەڵێ ئەگەر هاتوو لە ڕێی یەکێکیانەوە گەشتی بەوی تریان. ئەوە دواتر دێنە سەری. تەبعی بەمە ئەزانی کە. ئەوە دواتر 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 دێنە سەر ئەوەش. بەس ئەمە تۆزێینە ئاڵۆزە. بە هەندێ شت دەبێ بیناسینەوە چی دانەپاڵە چی موڵکێکە. یەکێک لەوانە موڵکیەت دەبێت پەیوەندیەکە پەیوەندیەکی زەروری نەبێت بەڵام لە دانەپاڵا پەیوەندیەکە پەیوەندیەکی زەروریە بەڵام زەروریە بە نسبەت چیەوە بە نسبەت وجودی ئەو دوانەوە کە سەردار هەبوو دەبێت کۆیلەش هەبێ کە مامۆستا هەبوو دەبێت قوتابیش هەبێ ئەمانە چین ئەمووی دانەپاڵن مڵکیەت نین قوتابی قوتابی مامۆسایە بەڵام وەک مڵک نا وەک دانەپاڵ بەڵام خانوو خانووی فڵانە کەسە هێلانە هێلانەی چۆلەکەیە بەڵام هێلانە وەکو چییە ئەمەیان چییە ئەمەیان مڵکێتە هێلانە مڵکی چۆلەکەکە ینی ئەمە پەیوەندەکە پەیوەندی مڵکایەتیە بەڵام پەیوەندی قوتابی و مامۆستا پەیوەندێکی پەیوەندی مڵکایەتی نیە پەیوەندی دانەپاڵە لەبەرەوە پەیوەندی دانەپاڵ و پەیوەندی مڵکیەت دوو شتی جیاوازن. بابزانین دوای ئەوە چی دەڵێ. ئەڵێ بۆ نمونە لەبارەی سەرەوە دەوترێت سەری سەری شتێکە، لەبارەی دەستەوە دەوترێت دەست دەستی شتێکە، هەر ئەوانەی کە لەمانە دەچن گومان دەکرێت کە دانەپاڵ نەبن. گەر ئەوەی دانەپاڵە بە تەواوەتی دیاری بکرێت، ئەو کاتە یان زۆر سەختە گومان لەوە بکرێت کە هیچ جەوهەرێک لە جەوهەرەکان ناکرێت دانەپاڵی لەبارەوە بوترێت، یان هەر ناکرێت گومان لەوە بکرێت کە دانەپاڵ لەبارەیانەوە دەوترێت. یانی ئەگەر ئەمانە بە وردی ڕوون بکرێتەوە دەبێ ئەمە یەکلا بکرێتەوە ئایا جەوهەرەکان دانەپاڵیان هەیە یان یان یانی دەدرێنە پاڵ شتێک یان نا. بەڵام گەر پێویست گەر وەک پێویست دانەپاڵ دیاری نەکرا ئەوە لەوانەیە بتوانرێ ئەو گومانە بەوە ڕەت بکرێتەوە کە ئەو شتانەی سەر بە دانەپاڵن بوونیان بەوە هەیە کە بە شێوەیەک لە شێوەکان دراوە پاڵن. یانی بە شێوەک لە شێوەکان دراونەتە پاڵ شتێک. دراوە پاڵ لەگەڵ دانەپاڵ جیای کەنەوە. دانەپاڵ عەمەلیەکەیە ئەو ڕەبتەیە کە هەیە. دراوە پاڵ ئەو شتەیە کە دەیدەیتە پاڵ شتێکی تر. جەوهەرەکان دەتوانین شتیان. دراوە پاڵ شتەکەیە نەک پەیوەندیەکە بەس دانەپاڵ پەیوەندی پەیوەندەکەیە. ئەم دیاریکردنە پێشینەیە بۆ هەموو ئەوەی کە دەدرێتە پاڵ شتێک ئەوە بە شوێن خۆیدا دەهێنێ کە مانای ئەو وتراوەی کە دەڵێت بوون بوونی بەوە هەیە کە دراوەتە پاڵ شتێک هەمان مانای ئەو وتراوەی نییە کە دەڵێت ماهیەتەکەی بە پێوانە بە شتێکی تری جگە لە خۆی دەوترێت. ئەوەی کە لە زۆر و کەما باسمان کرد ئەوە ماهیەتەکەی بە پێوانە بە شتێکی تر دەوترێت کەمە کەم و زۆر ینی کەم دایمە کەمە بەپێی بە پێوانە بە شتێک کە زۆرە گەورە بە پێوانە بە شتێک گەورەیە کە بچووکە بە شتێکی تر ئەڵێ دوو شت هەیە یەکێکیان بە پێوانە بەوی تر ینی بوونەکە بوونێکی پێوانەیە بە پێوانە بە شتێکی تر ئەم هەیە بەڵام یەکێکیان پەیوەندیەکە ڕەبتی بە بوونەوە هەیە بەو مانایەی کە ئەگەر ئەم شتە هەبێت نەک بە پێوانە بەوی تر ئەم هەیە نا ئەم بەخۆی لەگەڵ ئەوی ترا دەبێ هەبێت یانی ئەمەیان پەیوەندیەکە پەیوەندیەکی وجودیە لە بێنێن دوانە ئەم هەبوو ئەویش دەبێ هەبێت بەڵام ئەوی تر بە پێوانە بەوی تر ئەم گەورەیە یا بچووکە ئەمیان بوونە ئەویان پێوانەیە ئەمیان بوونە ماهیەتەکەی یانی ماهیەتی ئەو شتە کاتێ لە قسەکردنەکە دەیڵێن بە بوون دیاری دەکرێت بەڵام ئەوی تریان بە پێوانە ئەوە گەڕاوەتەوە بۆ مەوزوعەکانی کە لە پێشەوە ئەوە ئاشکرایە ئەوەی بگات بە زانینی یەکێک لە داوە پاڵەکان ئەوە دەتوانێت بگات بە زانینی ئەوەش کە داوەتە پاڵی ئەمەش ئەوە ڕوون دەکاتەوە کە مرۆڤ کەی زانی ئەو شتە سەر بە دانەپاڵە و بوونی دانەپاڵیش دانەپاڵی شتێکە بە شێوەیەک لە شێوەکان، ئەو کاتە لەبارەی ئەوەشەوە دەزانێت کە ئەو شتە بە شێوەیەک لە شێوەکان دراوەتە پاڵی. تەبعەن ئەو جار مەوزوعی وجودی هێنا، ئەم جارە مەوزوعی زانین دێنێ. شتێک کە درایە پاڵ شتێک، ئەگەر ئێمە یەکێکیانمان زانی، دەبێ ئەوی تریش بزانین. کەواتە قیاسێکی تر بۆ دانەپاڵ چییە؟ ئەوەیە ئەگەر ئێمە یەکێکیانمان زانی و ئەوی ترمان نەزانی ئەو دوانە دا پەیوەندیەکان پەیوەندی دانەپاڵی نییە. لەبەرئەوە لە دانەپاڵا یەکێکمان زانی دەبێ ئەوی تریشیان بزانین. فەرزەن کە تۆ زانیت نیو چییە دەبێ بزانی یەکیش چییە. کە زانیت دوو هێندە چییە دەبێ بزانی یەکیش چییە. ینی جەمسەرەکەی تریشی دەبێ بزانی سەر هەردوو لاکە دەبێ بزانی لایەکی زانی هی دانەپاڵەکە لاکەی تریش دەبێ بزانی. ئەگەر لایەکە زانی و لایەکە نەزانی ئەوە دانەپاڵ نییە. ئەگەر هاتوو هەر لە بنچینەدا لەبارەیەوە هیچت نەزانی کە ئەم شتە دراوەتە پاڵی ئەوە لەبارەی دراوەپاڵەکەوە هیچ نازانیت و دراوەپاڵەکەش ئەو کاتە بە هیچ شێوەیەک لە شێوەکان نەدراوەتە پاڵی شتێکی تر. یانی ئەگەر هاتوو تۆ لە ڕێگەی ئەمەی کە دراوەتە پاڵ وا تەسەور دەکەی دراوەتە پاڵ شتێک ئەمەیانت زانی ئەویانت نەزانی ئەوە لە ڕاستیا تۆ تەوەهم دەکەی وابزانی ئەمە دراوەتە پاڵەوە. چونکە بە زەرورەت تۆ ئەمە زانی کە دراوەتە پاڵ ئەوی تریان ئەوی تریش دەبێ بزانی یعنی ئەمە زانی چییە ئەوی تریش دەبێ بزانی چییە زانیت ئەمە یەکە دەزانی نیوەش چییە زانیت نیوە چییە دەزانی یەک چییە هەر لە گەورە بچووکەکەشا وایە تۆ زانی شتێک گەورەیە ئیلانا دەبێ بزانی شتێکی تر هەیە بچووکە وەنا نازانی ئەم شتە گەورەیە یانی هەر وجودیان ڕەبت نییە بە یەکەوە بەڵکو زانینیشیان ڕەبتە بە یەکەوە یانی ناتوانین ئێمە تەسەوریان بکەین بەبێ یەکتر کە تۆ تەسەورت نەکرد بەبێ یەکتر ئەو کاتە ناکرێ یەکێکیان بزانیت و ئەوی تریان نەزانیت. ئەڵێ ئەوەی بگات بە زانینی ئەوەی کە دوو هێندە چییە ئەوە لە تواناشیدایە بزانێت ئەوە چییە کە ئەمە دوو هێندەی ئەوە گەر ئەو نەگەیشت بە زانینی ئەوەی کە دوو هێندەی شتێکە، ئەوە دیارە کە ئەو لە بنچینەدا هەر نەیزانیوە دوو هێندە چییە. یانی کە تۆ زانیت شتێک دوو هێندەیە، ئەبێ بزانی دوو هێندەی شتێکە ئەو شتەش بزانی. ئەگەر لە ئەساسەوە تۆ نەزانی دوو هێندە چییە، ئەوە یانی ئەوە لە ئەساسەوە گەر نەزانی دوو هێندە دوو هێندەی شتێکە، ئەوە لە ئەساسەوە نەزانیەوە دوو هێندە چییە. هەر لە خۆتەوە دەڵێی دوو هێندە بەبێ ئەوەی بزانی دوو هێندە چییە لەبەرەوە زانینەکەیان ڕەبتە بەیەکەوە ناتوانی بڵێ وەڵا من ئەمەیان دەزانم بەس ئەوی تریان نازانم چونکە ئەگەر نەتزانی ئەوە یا دانەپاڵ نییە یا ئەگەر دانەپاڵ بوو بە ناچاری دەبێت بیزانی. ئەڵێ بۆ نمونە لە مەوزوعی باشترە ئەڵێ بامان شێوە گەر کەسێک زانی ئەو شتەی کە ئاماژەی پێکراوە باشترە ئەوە بە زەرورەت دەبێت بگات بە زانینی ئەو شتێک کە ئەم باشترە لێی کە تۆ دەڵێی ئەمە باشترە یعنی دەبێ فعلا بزانی شتێک هەیە لەم خراپترە ئەگەر شتێک نەبێ لەم خراپتر بێ ناتوانانی بڵێ ئەمە باشترە لەبەرەوە ئەمە زانی بێ دەبێ ئەوی تریشە بزانی. گەر ئەوەی یەکەمیان بزانیت و ئەوەی دووەمیان نەزانیت، ئەوەی کە ئەوە ئەوەی کە زانیویەتی زانین نییە و ئەوەی کە زانیوتە زانین نییە و وەهمە و بە شێوەیەکی یەقینی ئەوە نازانێت ئەوەی کە زانیویەتی. عەفوەن ئەوە کەسەکان تێکەڵ بوون کەسی یەکەم و دووەم. گەر ئەوەی یەکەمیان بزانێت یانی کەسێک بیزانێت. تو ئەوەی دووەمیان نەزانێت، ئەوەی کە زانیویەتی زانین نییە و وەهمە و بە شێوەیەکی یەقینی ئەوە نازانێت کە ئەو شتە باشترە لە شتەکانی تری جگە لە خۆی. ئەمەش لەگەڵ ئەوە یەک دەگرێتەوە کە لە بنچینەدا شتێکی تری جگە لەو شتە بوونی نەبێت کە ئەو بە باشتری دەزانێت. ئەوە ڕۆشن بوویەوە هەر کاتێک مرۆڤ گەیشت بە زانینی یەکێک لە دراوەپاڵەکان ئەوە بە زەرورەت دەبێت بگات بە زانینی ئەوەشیان کە ئەم شتە دراوەتە پاڵی. یانی ئەمانە بە زەرورەت دەبێ بزانین. ئاخر پەرەگراف دەخوێنمەوە ئەگەر ڕۆشن نەبوو شەرحی دەکەم وابزانم ئەوە ڕۆشنە. وجودی شتەکان لە دانەپاڵا ڕەبتن بە یەکەوە یعنی وجودی یەکێکیان وجودی ئەوی تریشان فەرز فەرزەکە لە زانینی شتەکانیشان زانینی یەکێکیان زانینی ئەوی تریان فەرزەکە. یانی کەواتە لێرە دوو بنەمامان هەیە بۆ دانەپاڵ، یەکێکیان دەبێ وجودی یەکێکیان وجودی ئەوی تریان فەرز کە، لە ئەوی تریان زانینی یەکێکیان زانینی ئەوی تریان دەبێ فەرز بکە. سەر و دەست و هەموو ئەوانەش کە وەکو ئەوان وان و جەوهەرن، ماهیەتەکەیان هەر خۆیانە و هەر لە خۆشیانەوە دەگەین بە زانینی ماهیەتەکەیان. ئەوەش کە ئەم جەوهەرانە دەدرێنە پاڵی پێویست ناکا بزانرێت چییە، چونکە لەوێشەوە ڕێگایەک نییە بۆ ئەوەی بگەین بە زانینی ئەوەی سەر چیە یا دەست چیە؟ لەمەوە دەگەین بەوەی کە نابێت ئەمانە لە دانەپاڵەکان بن. یانی لێرەوە دەڵێ سەر و دەست و ئەوانە دانەپاڵ نین، جەوهەرن. و ئەم جەوهەرانە ناکرێت بدێنە پاڵ شتێک. بۆچی؟ لە چیەوە؟ argument ەکەی چییە؟ بەڵگەکەی چییە؟ دەی بەڵگەی ئەرستۆ لەوە کە دەڵێ سەر و دەست و ئەمانە دانەپاڵ نین چییە؟ کاتێک دەڵێی دەست شتێکی تەواویش دەڵێ تۆ لە خۆیان دنیەکە ئەزانین ئەو شتێک کە ئەمانەوێت لە ناو شتەکە هەیە ئیتر پێویست بەوە ناکات بێنە پاڵ. یان ئەگەر دەست لە مرۆڤ بکەیتەوە مرۆڤ لە گوند ناکرێت. نا ئەوە هیچ ئەوە بۆ مرۆڤەکە وایە بەس دەستەکەش خۆی ئەگەر ئێمە لە مرۆڤی بکەینەوە هەر بە دەستی دەمێنێتەوە پەنجە لە دەستی بکەینەوە بە پەنجەی دەمێنێتەوە کەواتە پەیوەند وجودی پەنجەکە ڕەبت نییە بە دەستەکەوە وجودی دەستەکە ڕەبت نییە بە جەستەکەوە مادام ڕەبت نییە کەواتە ئەمانە دانە پاڵ نین. وایە بۆیە ناتوانین بڵێین دەست هی پەنجەیە بەڵام دەتوانین بڵێین پەنجە هی دەستە بەڵام لێرە تەبان ئەو کاتە ئەگەر وابێت ئەمە کەواتە ئەگەر وابێ ئەمە دەبێتە مڵکیەت. ناتوانین بڵێن دەست تەنها هی مرۆڤ ها؟ یعنی بڵێن دەست تەنها هی مرۆڤ نییە کە تۆ ئاخر جا لەوێوەیە لەوێوەیە دەست شتێک ینی شتێکی جەوهەر نییە بەخۆی جەوهەرە بۆچی چونکە دەست تەنها هی ئەو شتە نییە دەکرێ هی زۆرێک لە شتەکان بێت پەڕەزەن سەر سەری زۆرێک لە شتەکانە سەری یەک شت نییە سەری هەر شتێک لە شتەکانە دەست دەستی هەر شتێک لە شتەکانە یعنی شتانێک هەیە دەست دەستیان هەیە ئێمە بۆ جیاکردنەوەی دەستی ئینسان لە هین دەڵێن دەسک فلانە شت دەستکی هەیە ئەڵێ دەستکەکەی بگرە یا دەستەکەی ئەمانە دەست لە شتی تریشە هەیە قاچ قاچەری مرۆڤ نییە هی کورسیشە هی ئە کەواتە قاچ چییە؟ جەوهرە هێز هێزی ئەویشە وایە هێزەکە لەویش لە خۆیان جەوهرێکی سەر بەخۆی شتێکە بە شتێکی تر تەواو دەکرێت ینی جەوهر نییە دەبێت بتوانین بە شتێکی تر بیڵێی بۆی بەڵام ئەم شتە لە خۆیدا ئەزانم مشکلە چییە؟ ئەمە کاتێک کە پەنجە و ئەوانە دەخەینە ناو مڵکیەتەوە کێشەمان بۆ دروست دەبێت کاتێ دەیانخەینە ناو دانەپاڵەوە هەر کێشە دروست دەبێت ئێمە وتمان ئەوەی دەکرێت بە مڵک دەتوانین بڵێن هیچ شتێکە کە چی بێ کە پەیوەندی ینی پەیوەندەکان پەیوەندێکی زەروری نەبێ معنایەکی گشتی هەیە ئەوەی گشتی دەبێتەوە ئەخر وایە ئەوەی گشتی دەبێتەوە ئەوەی بوونێکی کولی هەیە ئەوە چی ئەوە جەوهرە ئەوەی بوونێکی کولی هەیە قاچ بوونێکی کولی هەیە قاچ محدود نییە بە شتێک مادام قاچ ئێمە بۆ کورسیش بەکاری دێنی کەواتە چییە جەوهرێکی سەربەخۆی. بەڵام پەنجەوە نییە کاک ئیسحاق. با چۆن؟ پەنجەش بۆ چی تر بەکاردێنن؟ ئێستا توانین بڵێین قاچی کورسی بەس ئەتوانین بڵێین پەنجەی چی؟ پەنجەی کەروێ. پەنجەی دەستکێش. زۆر شتی تریش هەیە پەنجەی هەیە. وانی ڕۆبۆت پەنجە بۆیە نە پەنجەی پەنجار بەکاردێنرێ بۆ شتی تریش خۆی مشکلەکە لێرە لە زمانی کوردی پەنجە لە پێنجەکەەوە هاتووە ئەوەی کە پەنجەیە ئا بەڵام لە زمانەکانی ترا بۆ شتی تر بەکاردێنرێ ئێستا ئەوەی پەتاتە finger finger ەوە چییە؟ ئێ پەنجەیە بۆ دەوترێ پەنجە ئێ خۆ ئەوە دەسی نییە. یانی بەڵام لە کوردیا کێشەکە لە کوردیا لەوانەیە لەوێوە بێ کە پەنجە ناوەکەی کەنراوە مەربوط بە دەستەوە نراوە لەبەرەوە ناتوانین چی بکەین بیگوازینەوە بۆ شتی تر باسانی. وازانم ئێستا دیارە شتەکان چۆنە، بەڵام کێشەیەک هەر من لێرە دەبینم، کێشەی موڵکیەت لەگەڵ دانەپاڵە جیاوازیەکەیان چییە؟ مەوزوعی وەزیفە کە تۆ ئیش دانەپاڵی ئیش ئایا ئیش دانەپاڵە کە تۆ دەڵێی ئەمە بۆ فلانە ئیشە ئەمە چیە دانەپاڵە یا وەکو مڵکیەتە یا چیە؟ و هەندێک شت هەیە من هەست دەکەم ئێستا تۆ دەتوانی بڵێ گا گای جووتە گاکە بۆ جووتکردنە کۆمەڵە وەزیفە هەیە ئا کۆمەڵە وەزیفە هەیە دەتوانین بیدەینە بۆ بە بۆ بیدەینە پاڵ ئەو شتە ڕەبتی بینی ئیشی شتەکە و شتەکە ڕەبتی دانە پاڵە یا ڕەبتێکی دانە پاڵی نییە ئەمەی تەبان ڕوون ڕۆشن نەکردووە.